سێهەم دانە لەوانەی ئەمەوێ لە خزمەتتانە باسی کەم، سەرئێشە، شەقیقە، صداع. ئەمە بەشێکە لە نەخۆشیە ڕۆژانەکانی ئێمە. ئێمە نەگەڕاوین لە سیرەتی پێغەمبەر گیانە صلی اللە علیە وسلم بزانین بە چی چارەسەر ئەبێ. عیلاجی ئەویشی کردووە. یەکەمین عیلاج کە دایناوە بۆ سەرئێشە فەرموویەتی ئەو کەسەی کە سەری ئێشەکە با بڕوا حیجامە بکا. ما كان أحد يشتكي إلى رسول الله صلى الله عليه وسلم وجعا في رأسه إلا قال احتجم. هیچ کەسێک نەبوو بێ بڵێ یا رسول الله صلی الله علیه وسلم سەر ئێشەیەکم هەیە ئیلا ئەمری پێکردی و بڕۆ حیجامە کە، کەڵەشاخ کە. کەڵەشاخەکان پێغەمبەر گیان صلی الله علیه وسلم کاتی بۆ داناوە، مەو حەدیسەکان زۆر زۆرن، وەختی بۆ داناوە، شوێنەکەی دیاری کردووە بۆ ئەو نەخۆشی کوێ باشە. خۆی چەندین جار پێغەمبەر گیان صلی الله علیه وسلم هاتووە کە کەڵەشاخی کردووە، لە بەرامبەر کەڵەشاخە دیاری بەخشیوە بۆ کەسانی کەڵەشاخیان بۆ کردووە. ئەفەرمێ خیر ما تداویتم به الحجامە، باشترین شتێک کە مداواتی پێ بکەن، تەداوی پێ بکەن، بریتیە لە حیجامە، بەکاری بێنن، کەڵەشاخە. ئەفەرمێ ئەوە عیلاجی یەکەمە کە بریتیە لە کەڵەشاخ و تەفسیلاتی زۆرە. دووهەمین عیلاج بریتیە لە خەنە کە زۆر ئاسان ئینسان ئەتوانێ بەکاری بێنێ. پێغەمبەر گیان صلی اللە علیه وسلم ئەفەرمێ، ابن عباس ئەفەرمێ، ئەفەرمێ جارێک بینیم کە سەری ئێشی ئەکرد، غلف رأسه بالحناء، خەنەیەکی زۆری یابوو لەسەری، سەری پێچابوو، ئەیفەرموو انه نافع باذن اللە من الصداع، ئەمە زۆر زۆر ئیسفادەی هەیە ئەم خەنەیە ان شاء اللە بە ئیزنی خوا زۆر زۆر ئیسفادەی هەیە بۆ سەر ئێشە. طبعا صداع هەیە، شەقیقە هەیە، لایەکی سەر شەقیقەی پێ ئەوترێ، ئەم دوو لایە ئەگەر بئێشێ پێ ئەوترێ صداع. کولی سەر مەسەن پێ با بڵێن بئێشێ پێ ئەوترێ قەلب. والحاڵ کۆمەڵە ئەوە هەیە، با بڵێن کەلیمات هەیە هەموو دەڵان لەسەر سەر ئێشە ئەکا، بۆ هەر هەموو جۆرەکانیان خەنە باشترینە. لە پەنای ئەم دوانەشا ئیڕشادی کردوون بۆ شتێکی تر، ئەویش ئەوەیە کە ئینسان سەری ببەستێ ببەستێ. ابن عباس بۆمان ئەگێڕێتەوە ئەڵێ پێغەمبەر گیان صلی الله علیه وسلم ڕۆحم بە قوربانی بێ ئەفەرمێ هاتە سەر مینبەر سەری زۆر ئێشی ئەکرد، بینیم توند سەری بەستبوو توند. ئەفەرمێ خطبنا رسول الله صلی الله علیه وسلم وقد عصب رأسه بعصابة، باشە توند توند سەرەکەی بەس سەری بەستبوو. ابن القیم لەم فەرمایشتە ئەفەرمێ چی؟ ئەفەرمێ وعصب الرأس، بەستنی سەر، ينفع في وجع الشقيقة وغيرها من أوجاع الرأس، بۆ لایێ لەسەر بئێشێ، لایەکی تر بئێشێ، صداع بێ، هەموو جۆرەکانی ئێشی سەر، ئەفەرمێ بەستنی سەر یەکێکە لەو شتانەی هدوئی بەسەر ئەدات و هێواشی ئەکاتەوە، ئەبێتە مایەی شیفا. لە یەکێک لە عیلاجەکانی تری سەرا باسی قژتاشین کراوە لە هەندێ فەرمایشتا کە بۆ صداع و بۆ ئێشەکانی سەر ئینسان ئیسفادەی لێ بکا لەوەی کە سەری با بڵێم مووەکانی سەری بتاشێ، بە تایبەتی ئەو کاتانەی کە مووەکانی سەر لاواز ئەبن یان هەندێک هەوام با بڵێن هەندێک لە ئەسپێ و لەوانە لەسەری ئینسانە دروستە بێ، پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەمری کردووە بە تاشینی ئەو قژانە. زۆر کەس هەبووە کە عیلاج لای پێغەمبەر گیان صلی الله علیه وسلم فەرموویەتی ئەمری پێ کردووە بە تاشینی سەری.